خوداوەند بێت. ئەمڕۆ لەگەڵ هاوکارم سەرکۆ لەگەڵتان ئەبین بۆ ئەوەی کە نزیکەی ئەم دوو کاتژمێرە وا بکەین کاتێکی تایبەت بەڕێ بکەن. سەرکۆ گیان سڵاوت لێ بێ. سڵاو لە تۆش سەحەر، تۆ باشیت؟ باشم بە هیوای سوپاس. باش بوونت. سوپاس. خۆشەویستانی ئێمە گەرمترین سڵاوتان لێ بێ و بەیانیتان باش. خۆشحاڵین ئەم بەیانیەش لە پرۆگرامی ڕۆژێکی نوێ پێتان ئەگەینەوە بە هیوای ئەوەی کە هەموو لایەکتان تەندروستیەکی باشتان هەبێ و بتوانن خۆتان ڕاهێنابێ لەگەڵ مانگی پیرۆزی ڕەمەزانا. ئەزانین لە یەکەم ڕۆژ و دووەم ڕۆژی شا سەحەر کۆمەڵێک لە هاوڵاتیان بەهۆی گرفتی کۆمەڵێک کێشەی گەدەوە لە نێو نەخۆشخانەکانا ڕێژەیان زیادی کردبوو بە پێوی لەو سەرچاوانەی کە لە نەخۆشخانەی شار هەیە چکە هەندێکیان ڕووبەڕووی ئەوە نەبوونەتەوە چەند کاتژمێرێ دوورکەونەوە لە خواردنەوە و خواردن و دواجاریش ئەو برسێتیە زۆرە و تونێتە زۆرە زۆر کەس ناهۆشیاریانە ڕاستەوخۆ ئاوێکی زۆری خواردوەتەوە یاخۆ خواردنێکی خواردووە لەگەڵ جەستەیان نەگونجاوە تووشی کۆمەڵێک گرفتی کردووە. بە هیوای ئەوەی کە بە پێی ڕێنمایی پزیشکە بەڕێزەکان ئێستا بە خۆشحاڵیەوە لە هەموو کەناڵەکانە یاخود لە هەموو ئەو سایت و تۆڕە کۆمەڵایەتیەکانە کۆمەڵە زانیاری باش بڵاوکەنەوە کە بتوانن ئاگاتان لە تەندروستی خۆتان بێ و لە ماڵ و مناڵتان بێ و ئاگاتان لەوە بێ کە بتوانن چۆن مامەڵە لەگەڵ ئەو خواردن و خواردنەوانەیە کەن کە ڕۆژانە ئێوە لەسەر سفرەکانتان حازری ئەکەن بۆ ئەوەی کە گرفتتان بۆ دروست نەکات. بە هیوای تەندروستیەکی باش ئێمەش ئەمڕۆ کۆمەڵێ تەوەر و بڕگە و بابەتمان بۆ ئامادە کردوون بە هیوای ئەوەی گەر کارەباتان هەبوو بینەرمان بن ئەگەر نا بتوانن دواجار لە پەیجی کورساتەوە تەواوی بابەتەکان یان تەوەرەکانمان بتوانن ببینین. واش توانین بڵێین ئێستا لە مانگی پیرۆزی ڕەمەزانە خەڵک شەوان نەخەوتووە، کاژمێر 2 پرۆگرامەکەی ئێمە جارێکی تر دووبارە ئەکرێتەوە توانن کە بینەری بن و زانیاری لەو بابەتە و تەوەرانە وەربگرن کە ئێمە بۆمان ئامادە کردوون. جا بە قسەکەی تۆ هەمیشە هیوای ئێمە ئەوە بووە کە ئیشەڵا بینەرانمان و هەمووان تەندروست بن بۆی کە هەمووان بتوانن سوود لە بەرەکەتی ئەم مانگە وەرگرن و هەروەها لەگەڵیشا لەبیرمان بێت کاتێک بەر کەسەکانی تر ئەکەین ڕووخۆش بین مۆ نەبین بۆ ئەوەی کە ئەگەر من بۆ نمونە بە ڕۆژوو ئەبم ئەمە ئەرکێکی کەسیە پەیوەندی بە کەسی ترەوە نیە کاتە پێویست ناکات بۆ نمونە ئەگەر من بە ڕۆژووم لەگەڵ کەسەکانی ترا توڕە بووم و مۆن بووم و ئاوە مۆڕەیان لێ بکەم. جا ئێمە لەگەڵتان بەردەوام ئەبین با بچینە لای یەکەم تەوەری بەرنامەکەی ئەمڕۆمان سەرکۆ. سەرکۆ هەندێک لە کەسەکان لە مانگی پیرۆزی ڕەمەزانا هەوڵەدەن هەندێک خوویان هەیە ئەم خوانە لەوانەیە پێویست بەوە کا کەسەکان چاکی بکەن دەست بەرداری بن یەکێک لەوانە بۆ نمونە جگەرە کێشانە. کەسی وا هەیە لەم مانگی پیرۆزی ڕەمەزانەیە بە درێژەی ڕۆژەکە بە درێژایی ڕۆژەکە واز لە جگەرەکە هێنێ بەڵام دوای ئەوەی کە ڕۆژوەکەی شکان هەمیسان بە جگەرەیەک هەندێک جار ئەڵێ ئەگەر بەدەست خۆم بوایە ڕۆژەکەم ئەشکان بەڕاستی وایە کەسی واش هەیە هەر کە لەگەڵیا شکانی خێرا بینی جگەرەکەی بۆ داگرسێنێ. ئەمە یەکێک لە خووەکانە ئێمە هەندێک خووی تریشمان هەیە ئەم مانگە پیرۆزە ئەتوانێت دەرفەتێکی باش بێت بۆ دەستبەرداربوونیان، بەڵام ئەوەی کە گرنگە ئەوەیە کە ئێمە ئیرادەمان تیابێت دەستبەرداری ئەم خووانە بین و چۆن ئەم ئیرادەیە لە خۆمانا دروست بکەین، ئەوە ئا ئەم بابەتەیە کە ئێمە لە تەوەری یەکەمی بەرنامەکەمانا ئەمانەوێت زیاتر قسەی لەسەر بکەین و بەڕاستیش سەرکۆ کاتێک باسی خووەکانێکین بە جگەرە کێشانیشەوە ئەم ئیرادە پۆڵایینەی ئەوێت، چونکە زۆرێک لە کەسەکان ئەڵێن بۆ نموونە جگەرە کێش بوون وازی لە جگەرە کێش هێناوە ماوەی چەند مانگ چەند ساڵ بەڵام هەر ئەوەی کە شتێک ڕووی داوە هەمیسان چوەتەوە سەر ئەو خووە. بەڵێ بە تایبەتی ئەوەی کە زۆر گرنگە جگەرە کێشان ئێستا بۆتە گرفتێکی جیهانی و چەندین کار کراوە چەندین هەوڵ دراوە چەندین هۆکاریان هێناوەتە پێشەوە کە ئایا چی وا ئەکات زیاتر ڕێژەکە بەرەو زیادبوون بڕوا بەڵام بە شێوەیەکی گشتی هەوڵدراوە لە زۆربەی وڵاتە پێشکەوتووەکانا کۆمەڵێ ڕێکاری باش بگرنە بەر بۆ ئەوەی کە بتوانن ڕێگری بکەن لە کەمکردنەوەی جگەرە کێشان چونکە بە تایبەتی ئێستا بە داخەوە ڕێژەکە لای گەنجان زۆر زۆر زیادی کردووە کە ئەمەش وا ئەکات گرفتەکانی تەندروستی زیاتر بێ و نەخۆشیە درێژخایەنەکان زیاتر بێ و لە ما کاتیشا هەم وەکو لایەنی تەندروستی وەکو ئەو لایەنەی خۆی کە تۆش باسێکی زۆر کەسێ نازانێ بۆچی کێشەی گەنجێکە تازە پێگەیشتووە چاو لە هاوڕێکەیەکە جگەرەی پێیە ئەمیش ئەبێ حەزەکا بیکێشێ بەڵام دواجار نازانێ ئەبێتە بەشێک لە ژیانی و واتە دوا ساتەکانی ژیانی لەگەڵیا بێ بەڵام ئەوەی کە گرنگە ئێمە ئێستا لە مانگی پیرۆزی ڕەمەزانین چۆن بتوانین ئەم خووە کەم بکەینەوە یانی زۆر جار بە خۆشحاڵیەوە لە نەریتی ئێمە هەیە ئەو کەسانەشی کە بە ڕۆژووش نین سەحەر یانی کە جگەرە کێش بن کە زۆر کەس ئەبینن بە ڕۆژووە لەبەر چاوی ئەو جگەرەکە ناکێشێ ئەمە نەریتێکی جوانە با ئەمەمان لەبەر چاوا بێت بەڵام حەزەکەین ئەم نەریتە جوانە. پەل بکێشێ بۆ ئەو کەسانەشی کە زۆر کات نازانن لە شوێنی گشتییا لەناو ئوتومبێلی گشتییا یاخود لە شوێنێکا کە لەوانەیە زۆر کەس پێی بێزار بێ تۆ جگەرە ئەکێشی یان زۆر جار جگەرەکە لە شوێنێک ئەکێشێ لە دەرەوەیش دام و دەزگاکەیە بەڵام کە یەتەوە ناو دام و دەزگاکە یەک بۆن و بەران بڵاو ئەکاتەوە بڕوا بکە ئەو ناوە هەمووی بۆن ئەگرێ یانی تۆ بێ هەست بەو بەرپرسیارێتیەکەی کە بەس تەنها خۆت نیت بۆیە ئەمڕۆ بتوانین درێژتر لەسەر ئەم بابەتە قسە بکەین هۆشیارەکان چیە؟ کادەبە داکە میوانی بەڕێزی بەرنامەکەمان خاتوو تریفە جەلال ڕاهێنەری پەروەردەیی بۆیە کە ئەو زیاتر زانیاریمان پێشکەش کا. تریفە خان گیان فەرموو بەخێر بێیت. بەخێر بێیت. سڵاوتان بەیانی باش خاتوو بەخێر بێیت سەرچاو فەرموو. باشی بەڕێز. بەخێر بێیت. خێر بێیت. سپاس دەکەین ئەمڕۆ بەیانی لەگەڵمانە بی. تریفە خان هەندێک لە کەسەکان بۆ نمونە لەم مانگی پیرۆزەیە ئەبینیت هەندێک خوویان تیا هەیە ئێمە باسی جگەرە کێشانمان کرد بە نموونە بە درێژایی بە ڕۆژووبوونەکەی دەستبەرداری بوو وازی لەناو بەڵام هەر کە ڕۆژووەکەی شکان هەمیسان بەردەوامە بێتەوە ئەم ئیرادەیە چۆن لە خۆیا دروست بکات بۆی کە هەر بە درێژایی ڕۆژ و هەفتە و مانگەکە وازی لێ بهێنێ؟ بەڵێ تەبان سەرەتا جگەرە کێشان خویەکە کەوا لە مرۆڤەکە ئالوودە بێت تەبان هەر شتێکیش کە خوو بێت مرۆڤ بە توانا و ئیرادی خۆی ئەتوانێ وازی لێ بێنێ یعنی بەس ئەوەنە ئیرادەیەکی هەبێ ئەتوانێ وازی لێ بێنێ ئێستا بۆ نمونە کەیسا لە مانگی پیرۆزی ڕەمەزانین بۆ نمونە کەسانی کە جگەرە خۆش کێشن جاری وا هەیە بە ڕۆژوشن کە بە ڕۆژووە لە ماوەی ئەم چەند سەعاتەیە ئەو جگەرەیە ناکێشێ کەواتە ئیرادەیەکی هەیە کە بتوانێ نەیکێشێ بەڵام چیەکات کاتێک کە بەربانە کاتەوە یەکسەرە چێت ئەمە چی ئەمە لێرە لاوازی ئیرادەکەی پیشانەیە یانی خۆی ئیرادەیەکی هەبووە بەڵام بەرگەی نەگرتووە. لێرە چییە؟ لێرە مەسەلەی بڕیاردان زۆر زۆر گرنگە. چۆن بڕیار بەم کە من ئیرادەکەم بەردەوام بێت. یانی ئێمە زۆر جار مەسەلی بڕیاردان و ئیرادە پەیوەندیان بەیەکەوەیە. ئێستا بۆ نمونە جاری وایە کە بڕیاری شتێکەی ئیرادەکە وات لێ ئەکا کە سوور بی لەسەر بڕیارەکەت. و جاری وایە کە ئیرادەت بۆ شتێک هەبێ بڕیاردان وات لێ ئەکا کە سوور بی لەسەر ئەو ئیرادەی کە هەتە. جا لەبەرئەوە مەسەلەی بڕیاردان و ئیرادە ئەمە زۆر زۆر گرنگە بۆ ئەو کەسانەی کە خوویەکیان هەبێ و بیانەوێ واز لەو خووە بێنن. ئێستا کە خووی جگەرە کێشان کەواتە ئەبێ ئیرادەکەی زاڵ بێ بەسەر خووەکەیا. جا بۆ ئەمەش وەکو وتمان بڕیارە. یانی هەموو شتێک لە بڕیارێکەوە دەست پێکات. بڕیارێم کە مادەم ئەمڕۆ نەمخواردووە تاوەکو ئێوارە کەواتە بڕیارێم ئێوارەش نەیخۆم. جا ئەم کەسانە کە بۆ نموونە جگەرە کێشن لەوانەیە بە درێژایی تەمەنیان ئیشەڵڵا تەمەن درێژ بن بەڵام سەت جار لانێ زیاتر بڕیار بن وازهێنم هەر هەمیسان بەردەوام ئەبنەوە. بالضبط ناڵێم ئەمە پەیوەندی بەوەیە هەیە کە چۆن مەسەلەن زۆر شت هەیە لە ئیرادەی مرۆڤە ئەبێت توانایەکت هەبێ ئەم توانای ئیرادەکەت بجوڵێنێ یعنی ئێستا بۆ نمونە یەکێک لەو شتانەی کە ئیرادەی مرۆڤ ئەجوڵێنێ دیدگایەتی، دیدگای بۆ داهاتووی خۆیەتی، بۆ تەندروستی خۆیەتی، بۆ ژیانی خۆیەتی. بۆ نموونە ئەگەر هەر کەسێک لە داهاتووی خۆیا دیدگایەکی جوانی بۆ خۆی کێشابێ لە ڕووی تەندروستیەوە ئەمەوێ چۆن بم، ئەمەوێ تەندروستیم چۆن بێ، ئایا جگەرە کێشان بەرەو چیم ئەبات، بەرەو چ خاڵێکم ئەبات لە داهاتووە. یانی زۆر گرنگە کە تۆ داهاتووت لەبەرچاو بوو وات لێ ئەکا ئیرادەت بجوڵێ بۆ ئەو شتە. یانی ئیرادەیەکی بەهێزت هەبێ بەڵام ئەگەر داهاتووت لەبەرچاو نەبێت یانی زۆر شت هەیە ئێستا بۆ نمونە ئەو کەسانی کە جگەرە کێشن هەمووی ئەزانن کە زیانەکانی جگەرە کێشان چییە هەمووشی باش دەزانێت کە لەسەر تەندروستی چ زیانێکی هەیە باش ئەی بۆ وازی لێ ناهێنێ لەبەرو داهاتوویەکی بۆ خۆی نەکێشاوە ئەگەر داهاتوویەک لە بۆ نمونە بڵێ دوای 20 ساڵی تر من ئەگەر بەردەوام بم لەسەر جگەرە کێشان داهاتووی من لە ڕووی تەندروستیەوە چۆنە بێت؟ ئەخە ئێمە کێشەیەکمان هەیە لە مرۆڤەکانا تریفە خان ئەوەیە کە زۆر جار لە پێناو چێژێکی کاتی ئێستا یانی چاومان لەسەر داهاتوومان داخەین. بەڵێ بە دڵنیاییەوە بۆیە کێشە لە ئەگەر دیدگات ڕوون نەبوو ئەگەر داهاتووی خۆت ڕوون نەبوو لەبەر چاوت لەبەر چێژێکی ئێستا زۆر شت هەیە ئەیکەی کە مەمنوعیشە کە خراپیشە کە باشیش نییە ئێستا بۆ نمونە کەسێک شۆفێریەکات بە سەریعی و بە تیژڕەوی ئەڵێ چێژێکی لێ بینم بەس ئێگەر لەبەر چاوی بێ کە دوای ئەوە لە نەتیجەی ئەم تیژڕەویە چی بەسەریەت بێگومان یەکسەر وازەهێنێ بەڵام لە پێناو ئەو چێژە کاتیە داهاتوەکەی لەبەر چاو نیە نازانێ ینی نایهێنێتە پێش چاوی خۆی بۆیە ئێمە زۆر جار کە ڕاهێنان بە بەشداربووەکانی خۆمان ئەکەین کە خوویەکی هەبێ و بێ وازی لێ بێنێ پێش هەموو شتێ دیدگای بۆ دروست ئەکەین. داهاتووبینی بۆ دروست دەکەین. بۆ نموونە ئەڵێین خۆت بێنەرە پێش چاوی خۆت دوای 20 ساڵی تر، دوای 25 ساڵی تر تۆ ئەتەوێت جسمت چۆن بێت، تۆ ئەتەوێ تەندروستی چۆن بێت، تۆ ئەتەوێ لە چ خێزانێکە، یانی خێزانەکە چۆن بێ. کاتێک کە داهاتووێک ئەیەنێتە پێش چاوی خۆی، بەڵام پێشی ئەڵێین بۆ نموونە ئەگەر تۆ ئەم خووەت هەبێ بەم خووە بەردەوام بی چۆن ئەبێ داهاتووەکەت؟ یانی لە پێشا داهاتووێکی جوان ئەهێنینە پێش چاوی و دواتریش ئەگەر ئەم خووە بەردەوام بێ داهاتووێکی چۆن ئەبینی؟ سەیرەکە داهاتووێک پێچەوانەی ئەو داهاتووە جوانەی کە بۆ خۆی داناوە. جا زۆر جار ئەوەی کە وامان لێکا ئیرادەمان بەهێز بێ بینینی داهاتوومانە و دیدگامانە. ئێستا هەر بۆ نموونە ڕۆژوو بۆچی بە ڕۆژووە بین؟ چونکە ئێمە چاومان لە پاداشتەکەیەتی. مادەم چاومان لە پاداشتەکەیەتی تەحەمولی برسێتی و تینوێتی و هەموو شتێک ئەکەین. ئیرادەمان هەیە. ئێستا بۆ نموونە دوسێ ڕۆژ پێش ئێستا کە هێشتا نەگەیشتبووینە مانگی پیرۆزی ڕەمەزان یعنی تەحەمولی نە تینوێتیمان نەکرد نە برسێتیمان نەکرد یعنی من هەر خۆم یەکێ بووم لەوانی کە گەڕامەوە بۆ ماڵە خێرا بە پەلە خواردن حازر کە و تەحەمول ناکەین و برسیمانەوە ئەمە بەس بۆ ئێستا بە خەیاڵمانایە بۆ چونکە چاوم لە پاداشتەکەیە چاوم لە داهاتووەکەیە لەبەرو ئیرادە و بەهێزە نە ئاو خۆیتەوە نە خواردنە خۆیت کەواتە ئیرادەیە وا لە مرۆڤ ئەکات کە تەحەمولی ناڕەحەتی بکا، واز لە چێژە کاتییەکان بێنێ لە پێناو داهاتوویەکی باشتر. کەواتە ئەبێ لەبەر چاوم بێ داهاتووەکە، بۆیە وێنای ئەبێ بکەین. کاتێک کە وێنای داهاتووت کرد، ئەو کاتە ئەو خوانەی کە ئەسڵەن خووی ناباشە هەمووی وازی لێ ئەهێنی. باشە ببورە ئێمە زۆر کات کە باسی جگەرە کێشان ئەکەین وەکو خویە کە باسی ئیرادەش ئەکەی لەوانەیە لای کەسێکی پێگەیشتوو تازە فێر بووە تۆزێ لەوانەیە ئێستا پرسیاریشیان لا دروست بێ بڵێ تەرکانی تۆزێ زەحمەتە بۆ هەندێک کەسیش ئیرادەیەکی بەرزی هەیە توانێت تەرکی با با ئێمە بگەڕێینەوە بۆ سەرچاوەکەی کە لە تەمەنی نەوجەوانیەوە ئەم کەسە وەکو چاولێکەریەک توشیە بێ نەک وەکو حەزێک ڕەفیقەکەی بینێ توشیە بێ یاخود باوکێ بینێ بە گەورەیی بینێ کە جگەرە ئەکێشێ ئەمیش جگەرە ئەکێشێ یاخود هەندێک کەس بۆ لای کۆمەڵی بابەتی ئەبەن لەوانەیە ئەم بەری نەکەوتبێ بەڵام حەزکا بەری کە بووی ئەمیش هەستی خۆی تیا دەرببڕێ ئەمە بە زیاتر لای پیاوان ڕەنگدانەوەی زیاتر هەیە چۆن بتوانین لای گەنجەکانمان ئەم ئیرادەیە دروست کەین ئایا ئەتوانین وەک خێزان ئایا ئەتوانین وەکو سیستێمی خوێندن ئایا ئەتوانین وەکو هۆشیاری بڵاوکردنەوە ئایا توانین وەکو میدیا ئایا توانین وەک تۆڕە کۆمەڵایەتیەکان کە ئەمەی باسیەکەم هەمووی هۆکارە بۆ مەبەستە چونکە بۆ تەنانەت یەکێ لە تۆڕە کۆمەڵایەتیەکان بە شێوازێ جگەرە بکێشێت و خۆی قسە بکات و بڵاوی کاتەوە گەنجێک حەزی لێتی بڵێ با منیش تاقی کەمەوە چۆن ئێمە بتوانین سنوور دانێین بۆ پەروەردەکردنی مناڵەکانمان سنوورێکیش دانین بۆ ئەم بابەتانە چونکە زانین ئایندەیەکی خراپی لێکەوێتەوە با جارێ نەچینە کەسێکی پێگەشتوو کە تازە فێر بووە با لە سەرچاوەکەوە دەست پێ بکەین بۆی کە توش نەبێت. یانی بەداخەوە کە ئێستا ئەبینیت کە ئەچیتە هەر کافتریایەک ئەبینیت نەک هەر تەنها جگەرە ئەنواع vape و نێرگەلە و ئەمانە دانراوە و ڕازێنراوەتەوە بۆ ئەو گەنجانەی کە ئەچنە ئەوێ. یانی من زۆر جار کە باس لە تەمەنی نەوجەوانەکەین کە نەوجەوانێک ئەچێتە کافتریایەک ئەم شتانە ئەبینێ یانی من چەنەها جار وای کچ هاتۆتە لام کە کێشەی ئالوودەبوونی هەبووە بە بۆ نموونە بە نێرگەلەوە بە vape ەوە بە جگەرەوە کە کچیش بووە کە هاتۆتە لام تەمەنێکی گەنجی نەوجەوانی هەبووە. چۆن توشی ئەمە بووی؟ ئەڵێ یەکەم جار ویستومە تاقی کەمەوە کۆی بەڕێزت فەرمووت هەر ویستێتی وەکو چاولێکەرێک بەس تاقی کاتەوە بزانێ ئەمە چیە و دواتریش وای لێ هاتووە چەند جار تاقی کردۆتەوە بەردەوام بووە لەسەری ئیستا وای لێ هاتووە ناتوانێ وازی لێ بێنێ. کۆمەڵێ تامە ئالوودەت ئەکات بەڵێ ئیتر ناتوانی وازی لێ بێنی. یانی ئەمە سەرچاوەکەی کە ئێمە بمانەوێ وازی لێ بێنین ڕاستە ئێمە بۆ نموونە بە ڕاگەیاندنەکانەوە ئەگەر بەردەوام لەسەر ئەم بابەتە قسە بکەین لە ڕووی پەروەردەیەوە خێزانەکان بەردەوام هۆشیاری بکرێتەوە حتا جاری وا هەبوو خێزانێک هەبوو زۆر محافزکار بوو زۆر ئیلتیزام و پابەند بووە بە کۆمەڵێک بەهاوە وتوێتی کچەکەم یا کوڕەکەم بە هیچ شێوەیەک نایەڵم ئەم شتانە بکات چونکە خۆمان نەمان کردووە بەڵام دواتر لە ڕێی هاوڕێیەکیەوە لە قوتابخانە تووشی بووە یعنی کەواتە لە ڕێی قوتابخانەوە لە ڕێی گەڕەکەوە لە ڕێی کافتریاکانەوە لە ڕێی زۆر شتەوە حتا لە ڕێی جاروای خزمێک یەتە ماڵەکەتان پێیەتی و ئەیخواتەوە و مناڵەکە حەزی لێکات و چاوی لێکات جا لەبەرئەوە ئەمە گەر سەرچاوەکەی ئێمە بنەبڕ بکەین سەرچاوەکەی ئەبێ لە کوێوە بێ لەوەی کە ئەم شتانە هەر قەدەغە بکرێن کە ئێمە زانین خراپەکە ئەزانین مەترسیەکی زۆر زۆری هەیە بە تایبەتی بۆ نەوجەوانانم بۆ گەنجان لە ڕووی مەترسیەوە حتا لە ڕووی تەندروستیەوە مەترسی هەیە بۆ لە ئەسڵا قەدەغە نەکرێ بۆچی ئەهێڵرێ بۆ نمونە. هەر vape بێتە ناو کوردستانەوە ئەم هەموو نێرگەلەیە بۆ؟ یانی من زۆر جار کات جاری وا بەرنامە و شتم هەیە شەوان ئەچمە دەرەوە بۆ بەرنامە چەند جار ڕێکم ئەکەوێ لە کافتریاکانە بۆ نموونە بەرنامەیە بکەم یا شتێک کە ئەبینم ئەم هەموو گەنجە لەوێیە بە تایبەتی شەوان یانی بڕۆ شەوان سەیر کە سەیری کافتریاکان کە بزانە چی گەنج لەوێیە بەداخەوە هەمووشی گەنجی بەتاڵ و بێ ئیش و بێکار. کە ئەبینی لەو لە ناو کافتریاکانە ئێ چی لەبەر دەستیاتی خۆ لە کافتریا دانانیشە کتێب بخوێنێتەوە خۆ کتێبخانەیەک لەبەر دەستیان نییە بەداخەوەی کە لەبەردەستیاتی هەمووی نێرگەلە بە ئەنواع تامەکانێتی vape بە ئەنواع شێوەکانی. ئێ باشە ئەی تۆ گەنجێک تازە ئەنێریتە ئەوێ بۆ نمونە لەگەڵ هاوڕێیەکیا چێتە یانی سا زانی چۆنە کێشەی دایک و باوک زۆر زۆر گەورەتر بووە لە مەسەلەی پەروەردەیە ئەڵێم چەند جار هاتۆتە لای مەڵە مامۆستا ئێستا من تەنها خۆم نیم کە مناڵەکەم پەروەردە ئەکەم ئەڵێ هەموو دەوروبەر کاریگەری دروست دەکات لەسەر پەروەردەکەی جاران بۆ نمونە خێزان کە لە سنووری خۆیان کە پەروەردەی مناڵەکەی کرد پەروەردەیەکی زۆر زۆر جوان بەڵام ئێستا ڕاستە پەروەردەی مناڵەکەیەکە بەس ئەم مناڵە یا ئەبێ نەچێتە دەرەوە یا کە چووە دەرەوە ئەم هەموو شتانە ئەبینێ و بەردەوام بەرچاوی ئەکەوێت ئێستا فەرموو جار وایە گەنجێک بۆ نمونە لە هەر خێزانێکا بێ هەر ئەوەنە ڕۆشتە دەرەوەکەی بۆ کوێ بۆ کافتریاکە یانی کەمترین چوونە دەرەوەی بۆ کوێ بۆ کافتریایەکە. ئێ باشە کە ئەشچێتە ئەوێ ئەم هەموو شتە ئەبینێ تەئسیری تێکا یانی ئێ تۆ بتەوێ شتە خۆشەکان دانی لەبەر چاوی و بڵێی بڵێی مەشی خۆت چۆن شتی وابێ یانی بڵێ دوور نزیکی مەکەرەوە چۆن شتی وابێ تۆ لەبەر دەستیان دات ناوە و دواییش محاسەبەیەک ئەڵێی بۆ خواردت بۆ خواردتەوە ئا جا ئەمەیە کێشەکە کەواتە ئێمە بێ بە لایەنە پەیوەندیدارەکانەوە بە هەموو لایەکەوە یانی ئێمە چەندێ قسە لەسەر ئەم بابەتە بکەین بەڵام کە بینی و لەبەر چاوی بوو تاقی ئەکاتەوە هەر بۆ تاقیکردنەوەش بێ ئەیکات چونکە گەنج حەزی بە تاقیکردنەوەیە بە تایبەتی تەمەنی نەوجەوان خۆمان ئەزانین حەزەکا هەموو شتێ تاقی بکاتەوە یانی من ئەڵێم کچ هاتۆتە لام وتێتی بەس ویستومە تاقی کەمەوە بەڵام نەمزانیوە دوای تووشی ئالوودە بوون مەکات یانی بەداخەوە ساواشی لێ هاتووە یانی ئەم نێرگەلە و vape انە ئەنواع تامەکانی تایە وای لێکە حەزەکە کە ئەم تامی خوارد تامێکی تریش تاقی کاتەوە دوای دانێکی تریش. هەرزانە و بەداخەوە بۆ تەمەنە مناڵەکانیش بەردەستە. بەردەستە یانی ئێستا بڕۆ لە حەتا ئەو قوتابخانە بنەڕەتییەکان بەرامبەری مارکێتێکەیە و ئەیفرۆشێت یانی هەر بە جدی ئینجا دوای ئەوەش سعرەکەشی زۆر هەرزانە بە نرخێکی زۆر هەرزانیش یانی ئەو پارەی ڕۆژانەی کە ئەیەی بە مناڵەکەت ڕێک بەو پارە ڕۆژانە vape ێکی دەستەکەوێت کە بیخواتەوە. جا ئەمە کێشەکان لێرەوە دەست پێکا بۆیە لایەنی پەیوەندیدار ئەبێ ئەمانە قەدەغە بکا چونکە ئەگەر ئەمە قەدەغە نەکا و لە مارکێتەکانا هەبێ و تۆ پارەیەکی ڕۆژانەی ئەیتێ کەواتە ئەو کاتە دایک و باوک ئەبێ بترسێ نەوێرێ مناڵیش تا مارکێتێک بنێرێ. ئەی تۆ کاتە مەترسیەکت هەیە ناتوانی تا تا مارکێتێکیش بینێری ناوێری یانی بۆ نمونە لەگەڵ کێ هاوڕێتیەکە لەوانەیە ئەو کەسێک کە هاوڕێتی لەگەڵاکە یەک جارەمەی تاقی کردبێتەوە بێت لای ئەم ئەم مناڵەکەی من باسی بکە جا لەبەرەوە پەروەردە ئێستا زۆر زۆر قورس بووە یعنی پەروەردە ئێستا قورس بووە تۆ جاری وا هەیە مناڵەکەت بە جوانی پەروەرداکەی بەڵام کە ئەڕواتە دەرەوە ئەم هەموو شتانە ئەبینی و ئەم هەموو شتانەی لەبەر چاوە مەترسی دروستەکا بۆ سەر پەروەردە و ئەمەشە وا ئەکات ئێمە چەندین بەرنامە یانی تۆ تەسەور کە لەوەتەی هەیە بەرنامە ئەکرێ لەسەر جگەرە کێشان یانی من بیرم یە مناڵ بووم زۆر زۆر مناڵ بووم بەرنامە ئەکرا لەسەر جگەرە کێشان و مەترسیەکانی باشە خاتوو تا ئێستا هەر بەردەوامە هەر بەرنامەشە کرا لەسەری. یانی زۆر کات ئێمە وەکو بەڕێزت لە قسەکانتا یانی هەموو بابەتەکان ئێمە گەر بۆ هەر لایەنی جگەرە کێشانیش نەبێت بۆ بابەتەکانی تریش بێگەڕێینەوە بۆ لایەنی پەیوەندیدار بۆ دەسەڵات جارێ ئێمە یەک دنیا کێشەمان هەیە لەم لاوە باشە لەوانەیە ئەوانەی بۆ چارەسەر نەکرێت تا بگەڕێتە سەر ئەوەی کە مناڵێ لە خوێندنگایە vape ێکی پێ لە ناو جانتاکەیە ئێمە پێ بگەڕین بە دوای ئەوەی کە مناڵەکە کێی لە پشتەوەیە یعنی ئێمە گە بگەڕینەوە ناو خوێندنگاکانمان چەندین توێژەری کۆمەڵایەتیمان هەیە یعنی ئێستا لە خوا بەزیابێ ڕێژەیەکی زۆر زۆر باشی تیایە ئەمە لە خوێندنگا سەرەتایەکان و ناوەندیەکانە. ئەمانە کاریان چییە لەگەڵ ئەوەی کەم خوێندکارانە بەرەو ئاقارە نەبەن بە تایبەتی کە من بە داخەوە ئێستا باسیەکەم و ساترساین کوڕەکەمان لە تەمەنێکی گەنجێتیا فێری جگەرە کێشان بێ بەڵام بە داخەوە ئێستا کچەکانیش لە تەمەنێکی زۆر گەنجێتیا جانتاکەیان بکەرەوە سێ چوار vape یان پێیە ئەمە ڕۆڵی ئەو توێژەرانە تا چەند کاریگەری هەیە لەسەر ئەمانە ئەنجا دووەمیشیان ئەی چی لە ناوەندە ئەکادیمیەکانەوە لێرەیە مەئساتەکە دروست ئەبێت زانکۆ و پەیمانگاکان بڕوا بکە ئەوەنەی ڕێژەی زیاتر لەویا هەیە لەوانەیە لەناو بازاڕا نەبێت بەداخەوەی ئەمە کاریگەری توێژەرەکان لێرەیە ڕۆڵی چییە؟ توێژەر ئەوەی کە لە دەسەڵاتی توێژەرایە ئەویش ئەوەیە جاری وا هەیە من بینیومە توێژەرەکان ئەگەڕێن بە ناو پۆلەکانە یاڵا جانتا ئەگەڕێن گیرفانی تەلەبەکان ئەگەڕێن سەیرکەن یەک کۆمەڵ ئەدۆزنەوە ئەیەن لە ناو ئیدارەیا دایەنێن. ئەمە کارێکی باشە ئەم شێوازی گەڕان خۆی ئەم شێوازە ئەمە نییە کە تۆ لێی قەدەغاکەیت و لێی ئەسەنی ئێ باشە لێی ئەسەنی ئەوە چیە لانی بیشارێتەوە لە شوێنێکی وای بیشارێتەوە بگرە لەوانەیە لای خۆشەویستتر بێ. هەروان. ئا کە تۆ لێی وەرەگری ئەچێت ئەڵێ ئەنجاوە چیە ئەوە لێ وەرگرم لەچمەی کڕمەوە یعنی ئەوە ئەوە حل نییە ئەوە چارەسەر نییە بۆیە کە ئەمە ئەکرێ بۆ نمونە لێیان وەرەگیرێ و لێیان مەمنوع ئەکرێ و دێڵا سبەینێ چێتەوە دیسانەوە ئەیکڕێتەوە بێ توێژەر هەموو ڕۆژێ ئیشی ئەمە بێ بگەڕێ بە ناو پۆلەکانا و دێڵا جانتا و گیرفان بگەڕێ و لێی وەرگرێ نا بەمەش نابێت یعنی توێژەریش دەسەڵاتی ئەوەی کە لە ناو قوتابخانە هەیە لە ناو قوتابخانە هۆشیاری تەلەبەکان ئەکاتەوە قسەیان بۆ ئەکا جاری وا سیمیناریشیان بۆ ئەکا لەسەر ئەم بابەتانە بەڵام وەکو وتم جاری وا بە سیمیناریش و بەمەش ئێستا خۆ هەر جگەرەکە سەیری بکە لێی نووسراوە کە ئەمە تووشی شێرپەنجەی شەرای نەکات خوێنبەرەکان ئەکات ئەی باشە خۆ ئەمە نووسراوە لەسەری بۆ سیەکان نووسراوە تووشی شێرپەنجەی سیەکانە بیلی هەمووی نووسراوە لەسەر پاکەتەکە. کەواتە ئەگەر توێژەریش بۆ نموونە قسە بکا بۆ خوێندکار بۆ ئەو نەوجەوانی کە لەبەر دەستیاتی هەر ئەم قسانە ئەکات هەر ئەڵێ ئەڵێ ئەمە مەترسی هەیە ئەمە وایە ئەمە وایە ئەمە بەڵام وتمان کێشەکە لەوایە کە ئەچێ بە ئاسانی دەستیەکەوێتەوە ئێ باشە ئەوە وتمان قۆناغی بنەڕەتی ئەی باشە ئەی وەکو بەڕێزت فەرمووت ناوەندە ئەکادیمیەکان یعنی سا ئەو هەموو گەنجەی کە لە کافتریاکانە هی کوێ هی زانکۆ پەیمانگاکانن کە لەوێن. یاخود خریجی زانکۆ پەیمانگاکانن دەرچووی ئەوانەن کە لەوێن بەردەوام خەریکی خواردنەوەی ئەمن بۆیە مەسەلەی وازهێنان لەم بابەتانە ئەویش ئەوەیە وەکوتم ئەبێ ئەو کەسە بینی ڕاهێنانی پێ بکەی یعنی ئەبێ ڕاهێنانێکی درێژخایەن لەگەڵ یابیت یعنی ئێستا بۆ نمونە وەکو چۆن هەر نمونەمان هێنایەوە بە مانگی پیرۆزی ڕەمەزان مانگی پیرۆزی ڕەمەزان ڕاهێنانە هەر خولێکی ڕاهێنانە بۆ مرۆڤ یانی ئێستا ئێمە بمانەوێ ڕاهێنان بکەین هەر خوویەک تەرک کەین، مانگی ڕەمەزان یەکێکە لەو مانگانەی کە فرسەتە بۆ ئەوەی تۆ هەر خوویەکی خراپت هەبێت تیا تەرک کەی، بۆ؟ چونکە تۆ سی ڕۆژ بە بەردەوامی ئەو شتە دووبارە ئەکەیتەوە. باشە خاتوو تیفە بۆی زۆر دوور نەکەینەوە لەوەیان بابەتەکەی کاڵێی خوێندنگا و توێژەرە کۆمەڵایەتیەکان چەند گرنگە ئەم ڕاهێنانە بەم خوێندکارە بکەی بەڵام یەک لایەنە نەبێت هەماهەنگی هەبێ هەم لە خوێندنگا لەلایەن توێژەرەکەوە هەم لە خێزان لەلایەن دایک و باوکەوە. بەڕێزتان لە خوێندنگەیەکا توێژەرن من یەمە بەردەمی تۆ ئەو ڕۆژە ڕێنمایی مەکەی من نایکێشم بەڵام با ئەو ڕێنماییە بەردەوامی هەبێ کە ئەچمە ماڵەوە من تۆ پێشتر لەگەڵ دایک و باوکما قسەت کردبێ کە هەماهەنگی بکەیت چی کەی پێویستە چی کەم و کوڕی هەیە حەزی کەی لە چییە ئەوی بۆ زیاکەی ئەمە کەم کاتەوە ئایا ئەگەر توێژەرە بەڕێزەکان لێرەوە گوێیان لێمان بێ ئەم هەماهەنگی و گفتوگۆیە ڕێگاکە لەم خوێندکارە ناگۆڕێت؟ خۆی بە دڵنیاییەوە ئێمە ئەڵێین کە پەروەردە یەک لایەنە نابێ بکرێ ئەبێ لە چەند لایەکەوە بکرێ باشە ئێمە کاتێک کە لەگەڵ توێژەرەکانە زۆر جار قسە ئەکەین جاری وا هەبوو هەر خۆمان لە خولاک بۆ توێژەرەکان تومانە خۆت بە تەنها ناتوانی ئەگەر ماڵەوە دایک و باوک هاوکار نەبن لەگەڵتا ئەگەر خێزانی ئەم خوێندکارە هاوکار نەبێ بۆ هەر خویەک بتەوێ تەرکی بکەی لە خوێندکارەکەیا. بۆیە دایکان و باوکان ئەبێ زۆر زۆر بەدەم توێژەری قوتابخانەکانەوە بن یانی جاری وا هەیە توێژەر کێشەی ئەوەی هەیە ئەڵێ من شتێک هەست پێکەم لە خوێندکارەکە کە جواب نێرم بۆ دایک و باوکەکە باوکەکە ئامادە نییە بێت باوکەکە ئامادە نییە کە ئیش و کارەکەی بەجێ بێڵێت و بێت بەدەم قوتابیەکەیەوە مناڵەکەی خۆیەوە جا لەبەرەوە دایکان و باوکان بە زۆر زۆر هاوکاری توێژەرەکان بن هاوکاری ئیداری قوتابخانەکان بن چونکە بەڕاستی ئەوەی جاری وا هەیە لە قوتابخانەیەکە هەستی پێکرێ لەوانەیە ئەم دایک و باوکە لەبەر مەشغەڵەتی خۆیان و مناڵەکەی لە ژووری خۆیەتی و ئەمان هەستی پێ نەکەن. جا لەبەرەوە یا جاری وا هەیە دایک و باوکەکە هەست بە شتێک ئەکەن لە مناڵەکەیانە ئەبێ خۆیان بچن بۆ لای توێژەرەکە بڵێن هاوکارمان بە با پێکەوە ئەم شتە لە لە خوێند لە مناڵەکەمانە تەرک بکەین. جا ئەم هەماهەنگیە زۆر زۆر گرنگە هەم لە نێوان توێژەر و ئیدارەی قوتابخانەکە هەم لە نێوان دایک و باوکەکەیە. ئێستا ئێستا ئەگەر. ببورە قسەکەشت ئەبڕم لە ماڵەوە یەکەم جار لەوانەیە دایک و باوک هەستی پێ بکەن مناڵەکە جگەرە ئەکێشێ هەرچەند ئێمە زۆر باسی مناڵمان کرد یان هەرزەکار چونکە خۆی زۆرێک لە کەسانێک کە جگەرە کێشن هەر لەو تەمەنەوە دەستیان پێکردووە ئەگەر کاتە کێشەکە لە ئەساسەوە چارەسەر بکرێت لەوانەیە ئیتر ئەم ڕێژەیەش ئەمەنە زۆر نەکا بەڕای بەڕێزت ئەگەر دایک و باوک هەستی پێکرد مناڵەکەی جگەرە ئەکێشێ زۆر جار دنیای لێ دێتە یەک چۆن مامەڵەی لەگەڵا بکات بۆ ئەوەی کە بە دروستی مامەڵە بکات. تەبعەن بۆ مامەڵەکردن دایک و باوک لە هەر شتێکا کە ئەیبینێ لە مناڵەکەی یەکسەر هاواری لێ هەڵەسێ و زۆری پێ ناخۆشە بۆ چونکە هەر هەموو دایک و باوکی حەزەکا مناڵەکەی زۆر زۆر باش بێ و لە خۆی باشتر دەرچێت جا دڵسۆزی و خەمخۆری بۆ مناڵەکەی وای لێکا یەکسەر عەسەبی و توڕەیەکا بەڵام ئەمە ڕێگەیەکی زۆر هەڵەیە یەکسەر تووشی عەسەبی و هەڵچوون ببیت ئێستا من لەم ماوەیە دایکێک تەلەفۆنی بۆ کردم وتی جلەکانی کوڕەکەم چاک کردووە لەناکاو لەناو گیرفانی قەمسەڵەکەیا vape ێکم بینیوە وتی کە بینیومە دەستم کردەوە بە گریان کوڕی من چۆن vape ە خوا چۆن ئەمە ئەکا مناڵە چۆن تووشی ئەمە بووە ئیتر وتی تووشی گریان و حاڵەتێکی دەروونی زۆر خراپ بووم ئیتر باش بوو پێش ئەوەی کوڕەکەی بێتەوە لە مەکتەب تەلەفۆنی بۆ من کرد وتی چی بکەم لەگەڵیا تەبان لەو حاڵەتی هەڵچوون و ئەمانەیە لەگەڵ مناڵا زۆر زۆر خراپە بە تایبەتی تەمەنی نەوجەوان و تەمەنی مناڵ تۆ یەکسەر بە هەڵچوون دەست پێ بکەی لەگەڵی نا. یەکەمین شت بۆ ئەوەی کە ئێمە ئەم ئەم نەوجەوانە دوورخێنەوە لەوە جارێ یەکەمین شت خۆشەویستی و باوەشێکی زۆر زۆر یعنی هەست کاستی خۆشەویستی بۆ دەرببڕی کە تۆم لە هەموو شتێک لە هەموو کەسێک خۆشترەوێت تۆ خۆشەویستترین کەسی منی بەڵام ئەم ڕەفتارەت ئەها ڕەفتارەکە یەکسەر جیاکەینەوە لە مناڵەکە. ڕاستەوخۆ پی بڵێت یان نا؟ جا چی ئەکەین بۆ نمونە ئەڵی ئەمەم بینیوە لە لە ناو شتەکانی تۆیا من تۆ تۆم زۆر زۆر خۆشێ بەڵام ئەم ڕەفتارە لە تۆ ناوەشێتەوە. مامۆستا تریفە ڕاستەوخۆ پی بڵێت چون هەندێک جار ئەڵێ با سڵی لێم نەشکێت و لێم با بڵێین بۆ نمونە ڕێزەکە لەدەست نەیەن لە نێوانمانە ڕاستەوخۆ پی ناڵێت بەڵام بەڕای جەنابت وە بە پێی قسەی بەڕێزت ڕاستەوخۆ پی بڵێ؟ سەیرکە شێوازمان هەیە بۆ نمونە یەکێک لە شێوازەکان گفتوگۆیە گفتوگۆ کەم لەگەڵ مناڵەکەمە جارێ پێش هەموو شتێک دایک و باوکە بێ فێری گفتوگۆ ببن چونکە زۆربەی زمانی دایک و باوک لەگەڵ مناڵەکانیانە زمانی نەسیحەت و زمانی ئامۆژگاریە ئەبێ زمانی ئامۆژگاری لەو حاڵەتانەیە لابەی گفتوگۆکەم گفتوگۆ یعنی چی یعنی ئاستی خۆم ئێنمە ئاستی مناڵەکە وەکو دوو هاوڕێ قسە ئەکەین بەیەکەوە کە قسە ئەکەین بەیەکەوە بۆ ئەوەی بەبێ ترس پێم بڵێ بڵێ ئەمە چییە بۆچی ئەمەی پێ چونکە زۆر جار لە ترسی زۆری لە دایک و باوک بۆیە ئەو دایک و باوکان ئەڵێن بە ڕاستەوخۆ پێی ناڵین بۆ چونکە لە ترسی زۆریا درۆ ئەکات یعنی شتەکان بە ناڕاستی ئێڵێت ئەیشارێتەوە بۆ ئەزانێت کە توڕە ئەبن لێی جا بۆ ئەوەی نەگاتە ئەو حاڵەتەی کە مناڵەکە فێری ئەوە ببێ خوا نەخواستە درۆ بکا، بۆیە گفتوگۆ، لە کاتی گفتوگۆیا مناڵەکە هەموو شتێکی هەبێ کە بزانێ دایکی ئەمە نەخۆشیەوێ باوکی ئەمە نەخۆشیەوێ گفتوگۆ کا لەگەڵی شتەکان خۆی ئەیڵێ مناڵەکە ئەو کاتە ئەگەر تۆش ڕاستەوخۆ پێی نەڵێی خۆی شتەکان هەمووی ئەدرکێنێ بۆت و بۆت باسەکا جا لەبەرئەوە زمانی گفتوگۆ لە نێوان دایک و باوک و مناڵا زۆر گرنگە ئەم مناڵە کە یەتەوە با خۆی شتەکان باسکا یانی ئەمەنە مەجالی گفتوگۆم بۆ کردبێتەوە نەک بترسێ لێم و بیشارێتەوە، خۆی بێت بڵێ بڵێ دایکە ئەمڕۆ مناڵەکانی ڕەفیقم ڤەیپێکیان پێ بوو بە منیشیان وت تاقی کەرەوە، منیش تاقیم کردەوە ئینجا وەرە قسەی لەگەڵا بکە و گفتوگۆی لەگەڵا بکە نەک توڕە بوون و چۆن شتی وات کرد ئەخر چۆن ئیتر دەستکا بە توڕە بوون و ئامۆژگاری و نابێ و خراپە و یانی ئێستا یەکێک لەو مامۆستایانەی کە هات بۆ لامان مناڵەکەی ڤەیپی زۆرە خوارد وتی کە پێی ئەڵێم بۆ خواردووتە و توڕە بووم لێی وتی دێ باشە بۆچی خراپە وەرە تێمگەیەنە ئەی باشە ئەی گەر ئەوە نەکەم چی بکەم ئەی باشە ئەی بۆ مناڵەکان ئەیکا وتی ئەوەنەی پرسیار لێ کردووم هەر بە جدی نەمتوانیوە جوابی پرسیارەکانی بەمەوە جا لەبەر ئەوە زمانی گفتوگۆ با ڕێگەی بە ئەڵێ ئەڵێ بۆچی نەیخۆم ئەها تۆش بە گفتوگۆیەکی زۆر خۆشەویستانە بۆی باسەکەی کە بۆچی نەیخوا دوای ئەوە ئەی باشە ئێوە نەخۆم ئەی چی بکەم بەدیل چیە بۆیە ئێمە زۆر جار دایکان و باوکان کە لە شتێکە ئەمانەوێ خویەک تەرک کەین یاخود شتێکی ناباش لە مناڵەکانمان هەنا هەست پێکەین و لای بین ئەبێ بەدیلێکیشمان هەبێ بۆی باشە کە ئەمە ناکەم ئەی چی بکەم کەواتە ئەبێ بەدیلمان هەبێ بەدیلمان حازر بێت ئیسا بۆ نمونە بەدیلی ئەوەی کە بۆ نمونە مناڵەکەت دەڵێت ئەچمە ناو کافتریاکە و هەمووی پێیەتی و هەمووی ئەمە ئەمە ئەخوات ئەی من لێ بکاتەیا چی بکەم وەرە بەدیلێک لەگەڵ یا دەستی بگرە کاتی بۆ تەرخان کە پێکەوە دەست کەرە سەر شانی و چن بۆ کتێبخانەیەک و ئەنواع کتێبی لێ بێ و با بەدیلی کافتریا بڵێ مە کتێبخانەشمان هەیە بە بەدیلی ئەوە بڕۆ بیبە بۆ یانەیەکی بۆ نمونە وەرزشی و یانەیەکی مۆسیقا و ئەمانە فێری کۆمەڵێک شتی باشی بکە یعنی کەواتە بەدیلی کافتریامان هەیە کە کە گەنجەکە تووشی ئەمە نەبێت تووشی لە ڕێی لە شتی باش بکەوێت بۆ هەموو شتێک ئێمە بەدیلمان هەیە بەڵام ناگەڕێین بەڵام خۆمان مانوو ناکەین بەڵام دایک و باوک کات نابەخشن بە مناڵەکانیان یعنی ئەگەر تۆ کات ببەخشی بە مناڵەکەت وەڵا بەدیلی هەموو شتێک ئێستا شتی باشمان زۆر زۆرە یعنی ئەنواع یانی باشیشمان هەیە یعنی ئێستا بۆ نمونە هەر هاوینان بگەڕێ بەم سلێمانیە لە هەموو شوێنێک یانی زۆر زۆر باش هەیە یعنی حتا یانە وەرزشیەکان هەیە یانێ بۆ نمونە ئەنواع شێوازی کتێبخانەی جوان کراوەتەوە ئێستا لەم سلێمانیە. مەلەوانگەکان هەیە ئەتوانن بچن بۆ مەلەوانگەکان. مەلەوانگە هەیە یعنی زۆر شتی باش هەیە حتا ئێستا ئەسپ سواری هەیە شاخەوانی هەیە یعنی ئەم شتانە زۆر پەرەی پێدراوە لێرە ئەی باشە ئەم هەموو شتە جوانەمان هەیە و پەرەی پێدراوە بۆچی مناڵەکانمان هەر توخنی ئەم شتە شتە ناباشانە بکەون و دوایش خۆمان گیرۆتە بین بەدەستیانەوە بۆیە دایک و باوک ئەبێ کاتیان هەبێ بۆ مناڵەکانیان کاتێک کە کاتە بەخشم بە مناڵەکەم دەستی ئەگرم ئەیبەم بۆ ئەو شوێنە باشانە ئەو کاتە خۆی دوورەکەوێتەوە لەم بابەتانە هەر خۆی خۆی ئۆتۆماتیکی ئەم شتانەی بەدڵ نابێ ئەسڵەن جاری وا هەیە مناڵ هەبووە کە دایک و باوکی ئەوەنەیان گرنگی پیاوە بۆ شتی باشیان بردووە کە ڕەفیقێکی بینیوە بۆ نمونە جگەرەی بەدەسەوە بووە یاخود ڤەیپێکی بەدەسەوە بووە خۆی پێی وتوتێتی وەرە لەگەڵم واز لەمانە بێنە و شتی باشتر هەیە یانی هەر مناڵەکە خۆی بردوێتی لەگەڵ خۆیا وتێتی ئەم جارە کە دایک و باوکم منیان برد بۆیە تۆش ئەبەین لەگەڵ خۆمانە یانی ئەمانە نمونەی جوانن ئەم نمونە جوانانەشمان هەیە. باشە هەر مناڵەکانمان تاوانبار نەکەین با گەورەکانیش تۆزێ تاوانبار کەین. بە هیوای ئەوەی کە بتوانین ئەوەی مامەڵە دروستە لەگەڵ مناڵەکانمان کەین ئینجا بگەڕێینەوە بۆی کە ئەم خووەش لای گەورەکان هەیە با یەک تۆز باسی مانگی ڕەمەزانی پیرۆزیش بکەین لەم مانگەیا چەند گرنگە باوکان کە گەر جگەرە کێشن لە نێو ماڵەکانا دوای ڕۆژوو شکان هەست بەو بەرپرسیارێتیە کەن کە چەند مناڵێک لەم ماڵەیا هەیە ڕاستەوخۆ جگەرەکە دانەگیرسێنێ یاخود هەست کەن بەوەی کە مناڵێکی ساوا هەیە یاخود ئەم خووانە زۆر جار لە شوێنێکی گشتی دانیشیت یا لە شوێنێکا زۆر کەس جگەرە ناکێشن ئەمانە چەند گرنگە ئێمە هەست بەرپرسیارێتی بکەین کە نەبینە بێزارکەر و زیان بۆ کەسەکانی تر چونکە ئیتر و تازە توێژینەوانەی کە دەرچووە کە ئاماژە بەوەیە ئەو کەسەی کە جگەرە ئەکێشێ زیانێکەی بەوە گەیەنێ دوو زیان بەرامبەر ئەو کەسە ئەگەیەنێ کە لە پەنایا دانیشتووە جگەرەکە هەڵەمژێ. چۆن بتوانین ئەم خووە نەبێتە کاریگەری خراپ لەسەر کەسەکانی تر؟ بەڵێ ئیستا ئێمە هەندێ شتمان هەیە ئەتەکێتە یانی بۆ نموونە ڕێزە لە بەرامبەرەکەت کە ئەیگری ئێستا بۆ نموونە کە کەسێک لەبەر چاوی خێزانەکەی خۆی مناڵەکانی جگەرەیەک ناکێشێ و ئەچێتە دەرەوە ئەوە ڕێزی لە مناڵەکانی گرتووە ڕێزی لە خێزانی خۆی گرتووە لە بەرچا لە مەجلیسێکا جگەرە ناکێشێ و ئەچێتە دەرەوە ئەیکێشێت ئەمە ڕێزی لە مەجلیسەکە گرتووە یانی زۆر شتمان هەیە ئەمە بەهایە بەها کاتێک کە لە کەسەکەیا هەبێ ئەو چەند جوانە ئەو بەهایی تیا بێت بۆ نمونە بەهای ڕێز ئەتەکێتی هەبێ ئەمانە کۆمەڵێک شتن کە پێویستەکا بیکات وەکو بۆ خۆی ناتوانێ و ئیرادەی هەبێ هیچ نەبێ ڕێز لە دەوروبەرەکەی بگرێ و هەست بە بەرپرسیارێتی بکا بەرامبەر بە دەوروبەرەکەی و ئەتەکێتی هەبێ ئەتەکێتی مامەڵەکردنی هەبێ لەگەڵ دەوروبەرەکەیا ئەمە جوانە ئەم ئەتەکێتە جوانە بەڵام ئەی ئەگەر نەیبوو؟ جاری وا هەیە بەبێ بەرپرسیارێتی و بەبێ ئەوەی کە ڕێز لە بەرامبەرەکەی بگرێ لەگەڵتا دانیشتووە و لەناکاو جگەرەیەک دەرەهێنێ و دەستەکا بە جگەرە خواردن تۆ ئیزعاجەبی پێی تۆ لەوانەیە هەر هەر حەز نەکەیت لەم لەو مەجلیسەشا دانیشی ناچاری تۆ مەجلیسەکە بەجێ بێڵی بەڵام ئەو بەجێی ناهێڵێ و دانیشتووە یانی ئەمە نیشانەی چیە نیشانەی نەبوونی ئەتەکێتە لەو کەسەیە یانی بەداخەوە ئێستا گەر ئێمە هەموو بڕگەکانی ئەتەکێت جێبەجێ بکەین زۆر زۆر جوانە زۆر مامەڵەی جوانەکەین لەگەڵ دەوروبەرە بەڵام ئێگەر ئەوە نەبوو یعنی ئێستا نەک هەر جگەرە خواردن کۆمەڵێک تەسەروفاتی تریش هەیە کە لە ناو مەجلیسا ئەکرێ بەڕاستی نەبوونی ئەتەکێتی ئەو کەسە دەرەخا نەبوونی ئەوەی جوانی مامەڵەی ئەو کەسە دەرەخا جا لەبەرئەوە ئەو کەسانەی کە جگەرە خۆرن بە تایبەتی لە مانگی پیرۆزی ڕەمەزانا مادەم ڕێزەگرن لە دەوروبەرەکەیان لەبەر چاوی ئەوان نایخۆن مادەم لە مەجلیسەکانا لەبەر چاوی ئەوان نایکەن مادەم خەمی ماڵ و مناڵەکەیەتی لەبەر چاوی مناڵەکەیان نایخوا ئەمە جێگەی ڕێزە یانی بێ ڕێز ڕێزی لێ بگیرێ و دواتریش وا بکە کە ئیرادەی بەهێز بێ و بەتەواوەتیش وازی لێ بێنێ بەڵام ئەگەر پێچەوانەکەی بوو یانی ئەوە بزانە کە ئەو کەسە نە هەست بە بەرپرسیارێتی ئەکا نە ڕێز لە دەوروبەرەکەی ئەگرێ و نە ئەتەکێتێکی جوانی مامەڵەکردنیشی هەیە. مامۆستا تریفە ئەڵێن لە سێ لەسەر دوو ئەو کەسانەی کە وتویانە بە یەکجاری بڕیار لە بۆ نمونە جگەرە ئەهێنم سەرکەوتووتر بوون هەتاکو ئەوانەی کە وردە وردە بڕیاریان داوە وازی لێ بهێنن واتە یەک جار بڕیار یەک جار یەک جار بێ بڕیار بەی ئەوە ئیرادەیە ئەو ئیرادەی بەهێزی پێوترێ یانی کە تۆ یەک جار ئەڵێی من ئیتر جارێکی تر ئەمە ناکەم یەک جار بۆ چکە کە لە وردە وردەیە جار جار حەزی لێ کاتەوە جار جار هینێکی بۆ دروست بێتەوە جار جار لە دێڵە دەقەی چەکا بە ئەمڕۆژ بیکەم و خۆ ئەمڕۆشی جنابێت و بە ڕۆژێکی جنابێت ئەمە خاوە ئیرادەیەکی خاوی شەوێ ئیرادەیەکی لاوازی ئەوێ ئیرادەی بەهێز ئەوەیە کە من یەک جار ئەڵێم تەواو بە هیچ جۆرێکی تر ناگەڕێمەوە ئەوە تەبعەن ئەم ئیرادە بەهێزە ئێمە لە بواری بۆ نمونە NLP کە باسی ئەمە ئەکرێ باس لە قەناعەتی مرۆڤەکان ئەکرێ پێویست پێویستە سەرەتا لە قەناعەتەوە دەست پێ بکەیت چونکە ڕەفتار خۆی تابعی کێ تابعی قەناعەتەکانتە هەر شتێک کە لە بیرکردنەوەکانتا چەسپا و بوو بە قەناعەت ئیتر کردار خۆی وازهێنێ لەو شتە یانی سا بۆ نمونە ئەو کەسەی کە جگەرە ئەکێشێت یاخود جگەرە ئەخوات بۆ چونکە لە قەناعەتیا وایە کە چێژ پێ بەخشێ کە کاتێکی خۆشە لە قەناعەتیا وایە کە خەفەتێکی بیرە باتەوە لە قەناعەتیا وایە کە ئیتر ئەمە خوویەکە و ناتوانێت تەرکی بکا بۆ چونکە قەناعەتەکانی وای پێ ئەڵێت بەڵام ئەی ئەگەر ئێمە ئێمە تەبعەن کە کەسێک جگەرە ئەکێشێ نابێ بڵێین واز لە جگەرەکە بێنە ئەبێ جارێ ئیش لەسەر قەناعەتی بکەین چونکە کە قەناعەتی گۆڕا بەرامبەر بە جگەرە خۆی تەواو وازی لێ هێنێ ئێستا حەتا ئیستا ئەو کەسانەی کە شەکر ناخۆن بۆچی شەکر ناخۆن لە بڕی لە قەناعەتیا دروست بوو کە شەکر نەخوا یەک جار وتی نایخۆم و تەواو بۆ قەناعەتە جا لەبەر ئەوە مەسەلەی قەناعەت زۆر زۆر گرنگە سەرەتا ئەی بە هەموو شتەکان لە قەناعەتەوە دەست پێکەین چونکە ئەڵێ بیرکردنەوەکانت کاریگەری هەیە لەسەر قەناعەتت، قەناعەتەکانت کاریگەری هەیە لەسەر ڕەفتارەکانت، ڕەفتارەکانت کاریگەری هەیە لەسەر حەتا ئەو وشانەی کە دەری ئەبڕی، دواتریش ئەمانە هەمووی کاریگەری هەیە لەسەر کەسایەتی تۆ، جا لەبەرئەوە قەناعەت زۆر زۆر موهیمە، ئێستا بۆ نموونە هەر شتێکەی کەی ڕۆژانە تابعی چی قەناعەتت پێیەتی بۆیە کردووتە، کە قەناعەتت پێی نەبێ موستەحیلە نایکەی، ئێمە بۆچی بەڕۆژووین چونکە بەو پەڕی قەناعەتەوە بەڕۆژووین. ئەگەر قەناعەتمان پێی نەبێ ڕۆژەکەمان ڕۆژێکی گرین و ڕۆژێ نایگرین و ڕۆژەڵین دقینە با بیشکێنین و ها بەڵام کە قەناعەتت هەبوو تەواو کە بڕیارێکە بڕیارت داوە و ئەیکەم. جا لەبەرئەوە مەسەلەی جگەرەش ئەوەیە کە قەناعەتت بۆ دروست بوو کە ئەمە خراپە و کە ئەمە باش نییە و کە ئەمە چێژت پێ نابەخشێ یەکسەر وازی لێ هێنە. هیوادارین ئەو ئیرادەیە کە بتوانێت زیاتر بێت لەناو کۆمەڵگایە، بتوانین زیاتر دوورکەینەوە لەو جگەرە کێشانە وەکو خوویەک کە نەبێتە زیان هەم بۆ خودی کەسەکە هەم بۆ کەسانی چواردەوریش، بەهیوای سوودوەرگرتن لەم گفتوگۆیانەی ئێمە. دەستخۆشی لە تۆ خاتوون، سوپاس بۆ ئامادەبوونت.